دەشتاییەکان یەڵەبجە و شارەزوور و وەورامان لەسەر ئاستی باشووری کوردستان بە یەکێک لە ناوچە بەپیتەکانی باغداری و کشتوکاڵ ناوبانگی دەرکردووە. لەگەڵ بڕیاری قەدەغەی هاتوچۆ بۆ ڕێگرتن لە بڵاوبوونەوەی کۆرۆنا بەشێک لە جوتیار و باخەوانەکان هەرزوو کەوت ناخەمی زەویە کشتوکاڵیەکانیان و خزمەتکردنی باخەکانیان بە جۆرێک هەر جوتیار و باخەوانێک کە بیەوێت سەردانی کێڵگە کشتوکاڵەکەی یان باخەکەی بکات پێویستە ڕێگەپێدان وەربگرێت. وڵی سا بۆ حقت بۆ ئەمەتی خێمە ڕێگر نەوگن تێگەی بەس داوایان لێەکەن ڕێگر نەون نیسا وەختی کێڵاندنە وەختی کوزماڵە وەختی گیابڕینەکەیە هەتا ئەو وەختە چونکە ئەو ئانەکە گیاکە زۆر بوو ناڕەحەتە برێ کوزماڵی ناڕەحەتەکرێ ئێستا لە وەختی کوزماڵەکەی و وەختی کێڵاندنە و ڕێمی خۆمانی سا حکومەت یارمەتیش جوتیار بە بەرەمی خۆمانی بێرین تا ئینی غەیرە ئینی ئێران ئینی سووریا ئینی تورکیا یارمەتیمان با خۆی حکومەت زمانی قەیم حکومەت یارمەتی ئەدا بۆ ئەو عانە توتنیانەکرد گەنمیانەکرد جویانەکرد هەتا چەنۆریانەکرد سنوور سولفیان بۆ کرد حکومەت سولفەی بۆ کرد و یارمەتی ئەدان. ئەندامێکی لیژنەی ڕێگەپێدان لە بەڕێوەبەراتی کشتوکاڵ یەڵەبجە دەڵێت تا ئێستا ڕێگەپێدانیان بۆ 1000 جوتیار و باخەوان و خاوە ناژەڵ کردووە بۆ ئەوەی سەردانی باخ و کێڵگە کشتوکاڵیەکانیان بکەن. ئێمە ئەمڕۆ ئەم لە بەهارین بەرەو مەوسومی کشتوکاڵ ئەڕۆین گەنمە پێویستی بە سەردانی بەردەوام هەیە حالیان ئەبێ ئەو جوتیارێکەوە دەرمانی بژاری کردو ئەگەر سەرکەوتو نەبێ بێجارێکی کە بیکات و ئەبێ ڕۆژانە چاودێری بکە بۆ مێریسون بەڕێوەیە هەروەها باخەکانمان پێویستی بە کێڵان و هەڵپاچین و خزمەتکردنی هەیە مەوسمی چاندنی سەوزەی بەهارەیەوە مەوسمی چاندنی شووتی و کاڵک و تەماتە و ئەمانەیە بە جوتیار بە بەردەوامی پێویستی بە سەردانەیە ئەبێ میکانیزمەکە ئاسانتر بکرێت چیمان پێکرێ بێ ئاسانکاری بکەین بۆ جوتیارەکان. بەشێک لەو جوتیار و خاوەن باخانە تەنیا بۆ ماوەی 1 ڕۆژ بەپێی پێویستی ڕێگەپێدانیان بۆ دەکرێت تا سەردانی کێڵگەی کشتوکاڵی یان باخ و کێڵگە پەلەوەریەکانیان بکەن. جوتیاران و خاوەن باخ و کێڵگە پەلەوەریەکان داواکارن کاراسانی زیاتریان بۆ بکرێت بۆ ئەوەی زیان بە بەرەمەکانیان نەگات. لەلایەکی دیکەشەوە لەگەڵ پێگەیشتنی بەرووبوومەکانیان هەرێمی کوردستان و بازاڕی ناوخۆیی پێویستی بە بەرەمی دەرەوە نابێت و ئاستی بەرووبوومی کشتوکاڵی خۆماڵی بەرز دەبێتەوە. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە.